هەمووان بپارێزێ. هاوکات دەکرێت هەرە و ڕاگەیاندن ناچەکێکی کوشن دەبێت بۆ خلقاندنی پشێوی و چاندنی تۆوی دووبەرەکی لە نێو ڕیزەکانی کۆمەڵگەدا. بەیاخواست و هیوای زۆربەی زۆری تاکی کورد بە تایبەت لە کەرکووک ئەوەیە ڕاگەیاندن هۆکاری تەبایی و یەکریزی سەرچەم لایەنە سیاسیەکانی شارەکە بێت لە پێناو بەرز ڕاگرتنی بەرژەوەندی باڵای گەلەکەمان. ڕاگەیاندن لەم سەردەمەدا پانتایەکی فراوانی لە هزر و دەرونی تاکەکانی کۆمەڵگا داگیر کردووە. زۆر جاریش مامەڵەکردنی ناتەندروستانە و پابەند نەبوون بە بنەماکانیەوە کێشەی کۆمەڵایەتی و دەرونی لێ دەکەوێتەوە. سەرباری قوڵکردنەوەی ململانیەکان، ململانیا سیاسی و حزبیەکانی ئەم دواییەی هەرێمی کوردستان و پارێزگای کەرکووک کە تاکو ئێستاش لەلایەن چەند دەستگایەکەوە بەردەوامی هەیە، نیگەرانی هاوڵاتیانی لێکەوتووەتەوە و هێورکردنەوەی دۆخەکەش بە پێویست دەزانن. هاوڵاتیانی شاری کەرکووک ئەو حملەیەمان زۆر پێناخۆشە. ئێمە زیاترە بێت لە خەمی ئەوەیە بین کەوا کەرکووک بگەڕێتەوە سەر هەرێمی کوردستان، نەوەکو ئەم ئیعلامی ڕاگەیاندنە دژ بێ کاری زۆرمان پێ ناخۆشە. بەڕاستی ئەم شەڕی ڕاگەیاندنە کە لە دەستگا کوردیەکان و لە ڕاگەیاندنەکانی بینین ئێمە کەرکووک هەموو نیگەران کردووە و ئێمە ئەوەمان ناوێ و چی در ئەو شتە نەما ئێمە شەڕی ڕاگەیاندن بکەین و وا بێ ڕاپەڕی تازاڵ دێینەوە ئەوەی ڕابردوو ڕۆی و ئێمە لەم شارە نەتەوەین بەس کوردنین، هەموو نەتەوەکانی تری هەیە، هەمووی چاوی لە سەرمانە و هیوادارم کورد هەمووی یەک هەڵوێست بێ و یەک دەست بێ. سیاسەتمەدار و ڕۆژنامەنووسانی شاماژە بەوە دەکەن لە کەرکووک کورد زیاتر لە ڕکابەرێکی هەیە. ئەمەش ئەرچی ڕاگەیاندن قورستر دەکات. بە پێویستیشی دەزانن دەستگاکانی ڕاگەیاندن بەرامبەر بە کەرکووک بەرژەوەندیە باڵاکانی نیشتیمانی و نەتەوەیی لەبەرچاو بگرن. ڕاستی کورد لە کەرکووکە بواری ئەوەی نییە و مەجالی ئەوەی نییە ڕێی ئەوە بدا کە شەڕ دابجەسێت ئەگەر هەتا ئیعلامیش بێ لە نێوان دوو لایە، چونکی قەزیە زۆر گەورەترمان هەیە. مە ئەوش قەزیەی کەرکووکە و قەزیەی چارەنووسی ئەم ناوچانەیە کە ناویان ناوچە دابڕاوەکان. ئێمە وەکو کورد لەم شارەیە بەڕاستی زیاتر لە ململان و منافیسێکمان هەیە بۆ ئەوەی بتوانین پیا بگەین لەگەڵ ئەوانی تر ململانەیەکی ساغلام و باش بکەین و نەتیزەتی ئاسەرکەوتوو بین. زۆر زەرورە هێزەکانی ناوخۆمانەیە کە خاینفاکتەری خودیمان بێست کە نەمەش بەوە دەکرێت حملەی ئیعلامی کای ڕاگەیاندنی کوردی لەم شارەیە زیاتر تەرکیز بکاتە سەر ئەوەی شارعی کوردی هان بدا بەرەو دەنگدان، بەرەو یەکگرتن، بەرەو دروستکردنی ڕێیەکی عامی کوردی بۆەوەی بە نەتیجە بتوانین ژمارەیەکی باش لە دەنگدەری کورد بەرینە سەر سندوق تا بتوانین سەنگی کورد لە کەرکووک زیاتر بێست. ئەمە بەوە دەکرێت هێزە کوردیەکان لەناو خۆیاتە بابن ڕێک بین حملەی ئیعلامیان ڕوو لە یەکتری نەبێ، بەعەکسەوە ململانی و منافەسەکانمان بەرینە دەرەوەی شارعی کوردی ماڵی کوردی. سیاسەتمەداران و ڕۆژنامەنووسان هێورکردنەوە و ڕاگرتنی هەڵمەتی ڕاگەیاندنی دژبەیەکی حزب و لایەنەکان لە هەرێمی کوردستان بە گشتی و ناوچە دابڕێنراوەکان بەتایبەت بە پێویست دەزانن. هاوکات داواکاریش بوون قۆناغی هەستیاری ئێستا لەلایەن ئۆرگانەکانی ڕاگەیاندنی لایەنەکانەوە لەبەرچاو بگیرێت. دەریا کامەران، کەناڵی ئاسمانی کەرکووک. لە حاڵەتێکی دەگمەندا دوو منداڵی دوانەی بێ کەولکاو لە نەخۆشخانەی ئازادی فێرکاری شاری کەرکووک لەدایک